لە جوانی دەمی خونچە گوڵێکم ڕوانی، هاوشێوەی دەمی ئەو یارم بەرجەستەیە، لە قەهر و خەمی شەیدای شیلەی شەونمی منی مەست وابەستەیە، لێوان لێو لە هەست کۆدێکی شاراوەیە، وەک نیشان بەدەست ئەو خوڵقە پاراوەیە. ئای لە سەردەمی ئەو چ جوان بەهارێکە، کەمەر قەڵەمی دوور بم لەو ئازارێکە، ئای لە سوراوی سێحری ئەو گردە لێوە، بە چەشنەگاهی بەحری شار جوانی شێوە، بە چەشنەگاهی بەحری شار جوانی شێوە. ئێستا داوا لە بەڕێستەکەم تۆ شێعرێک پێشکەشمان بکەیت. ئێستا تۆ جوانێ بۆ ماچ کە ڕۆحم بەرەنجە و لاری شاد دەبێ، وەک مەینۆش مەیلم مەیلی نیشاد دەبێ، وەرزی خەیاڵم بەهاری نەوشاد دەبێ، بێ ئەو کەشم نزاری ناشاد دەبێ. خۆزگە هەردەم لەگەڵ شنەبا دەڕۆیشتم، بۆ کوێ ڕۆی با لە هەر کوێ با بەیار دەگەیشتم، دەستی باریک و نەرمی لە نێو دەستم، دەگوشی و بە تەمەنی ڕۆیشتم ڕادەگەیشتم. پەنجەکانم لەگەڵ بادا ئەگریجەی بادەدا، سەمامان دەکرد کەمەری باریکی بادەدا، شنەی هەر شەماڵێ لە باوەشی ئەو بترازێ، لاوین عەتری بەهەشتە و بۆ مەزبوونم دەسازێ. هێندە ناسک جەستەی لە پەڕەی گوڵ دەکا، بەنیگایەک بۆ من تیماری دڵ دەکا، بۆ سەفەری ماچ لەبم باڵە فڕ دەکا، لەسەر پێڵووی چاوەکانی وچانی دەدا، گەشتێ بەلاپاڵی دوو کوڵمی گەشت دەکا، دەمم لە دەمی نەخشاوی شیلە دەنۆشێ، نەخشەیەک بۆ ئەوینی ئەبەدی دەکێشێ، بەم لاو بەولای گەردنی بەرزیدا دادەکشێ، بە چەند پێچێ لە دەوری شانی ملیدا، دەبێت هێیاوەری شەمامە لە سینەی گەرمیدا. هەر کە دەمم بەرگۆ کەوت یەکسەر دەمم لەگۆ کەوت، ئەو لە شەرما سوور هەڵگەڕا من لە مەستیدا، منداڵی ساوا بووم لەژێر ئامێزووی دەستیدا، چاوانم گەیاندەوە ئاستی چاوانی، ئەڵقێ ماچم نەخشان لە نێو چاوانی. ئەم ژوانەمان ناونا ژوانی ماچبارانی، بۆ ڕۆژانی ئایندە قەرارمان داوە ژوانی، بۆ ڕۆژانی ئایندە قەرارمان داوە ژوانی.